دوای گرتنبری چندین ڕێگا بۆ بەدەستهێنانەوەی دەنگەکانیان لایەنە ناڕازیەکان دوای ئەوەی ڕێی کۆمیسیۆنی پەرلەمانی عێراقیان تاقی کردەوە. ئێستاش ڕێکاری یاساییان گرتووەتە بەر لە دادگای فیدراڵی و چاوەڕوانی دەرەنجامەکانی دەکەن و داوا دەکەن یاسا سەروەر بێت ئەگەر نا ڕێگەی مەدەنی دەگرنە بەر. هەموو ڕێگە یاسایی مەدەنیەکان ئەگرینە بەر. ئێستا ئێمە لە ڕێگەی یاساییین لە ڕێگەی سیاسی ئەگرینە بەر، ڕێگەی دیبلۆماسی ئەگرینە بەر، کیش پێویست بکات ڕێگەی مەدەنی ئەگرینە بەر، چونکە نەتیجە ئێمە باوەڕمان بە خەباتی مەدەنی هەیە. خەڵک ئەبێ بەشێک بێت لە دیفاعکردنە دەنگی خۆی. ئێمە تەزویرەکەمان دۆزیوەتەوە. ئیتر ئەگەر لایەنی پەیوەندی دەروەڵامی بۆ ئەم تەزویرە نەبێ، وەڵامەکەش ئیجابی نەبێ لە بەرژخوندی دەنگدەران، بەڕاستی گرفتی گەورە ڕۆیات. گرفتی ئەوەی کە خەڵک ناچێت بۆ دەنگدان، خەڵک باوەڕی بە خەباتی مەدەنی کەمە بێتەوە، خەڵک باوەڕی بۆ کەمە بێتەوە کە ئەم وڵاتە تا سەر دەنگدان تیایە نرخێکی هەبێ. ئەگەر نرخی نەما، هەوڵاتیش هەر ئەوەی ماوە، نە نەوتی ماوە، نە موچەی ماوە، نە ژیانی ماوە، تەنها دەنگی ماوە. ئەگەر دەنگەکەشی بدزرێ بە دڵنیاییەوەی تر هەوڵاتی بەتەخۆی بیرۆمێ دەبێت. سەرجەم لایەنەکان و دەنگدەران داوا دەکەن یاسا سەروەر بێت و لەسەروی هەموو ڕێکار و ڕێوشوێنێکەوە بێت. لە کاتێکدا سەرۆکایەتی کۆمار ڕەزامەندی خۆی ڕاگەیاندووە لە سەرپەسەندکردنی ئەنجامەکانی هەڵبژاردن، بەڵام چەندین لایەنی سیاسی بەشداربووی هەڵبژاردنەکانی پەرلەمانی عێراق ناڕازین و تانەی لێدەدەن. یاساناسێکیش پێی وایە ئەگەر دادگای فیدراڵی لایەنگیری بکات، ئەوا سەروەری یاسا پێشێل دەکات و کێشەی دەستوری تازە دروست دەبێت. باشترین ڕێگاش بۆ چارەسەر و یەکلاییکردنەوەی ئەو کێشانە دووبارە ناردنەوەیەتی بۆ پەرلەمان. ئەگەر دادگای فیدرالی بتوانێت کێشەیەک یەکلایی بکاتەوە لە نێوان لایەنە سیاسیەکانە یان لە نەتیجەی پەرلەمان و حکومەتی کابینەی وزاریە، ئەگەر بێت و لێرەیە بڕیارێکی یەکلاکەرەوە با بە پەسەندکردنیان بە پێچەوانەوە، ئەو بێگومان دەوڵەتی عێراقی بەرەو فەوزایەکی سیاسی ئەڕوات کە هێز و لایەنە سیاسیەکان ناتوانن متمانەیان بە یەکتر نیە دانیشن بەیەکەوە. هێز و لایەنە سیاسیەکانیش پێکهاتوون لە هەموو پێکاتەکانی عێراق، لەم کاتەیە متمانەی هاونیشتیمانی بە کامل مؤسساتی عێراقی لێدەستدەچێت. دادگای فیدراڵی لە ماوەی داهاتوودا ئەنجامەکان یەکلایی دەکاتەوە. لایەنە ناڕازیەکانیش دەڵێن ئەنجامەکە هەرچۆنێک بێت ساردیان ناکاتەوە لەسەر هەوڵە یاسایی و مەدەنیەکانیان و هەموو جۆرە فشارێکی مەدەنیش لەبەردەمیان کراوە دەبێت. هاژ غەفوور، کوردستان 24، سلێمانی.